ڕێزێک لێرە دانیشتووە ئەویش مام ئومێدە. مام ئومێد ڕاستەکەی ئێمە وامان بۆ ئامادەکرد بوو کە ڕوخساری فشاری نەوانێ ئەو خۆی بەخواستی خۆی و بەویستی خۆی وتی من دەتوانم لە ناو ستۆدیۆی ئامادە بم و دەڵێت من ڕوبەڕووی توند و تیژی بوومەتەوانێ لەلایەن خێزانەکەی. مام ئومێد زۆر زۆر بەخێر بێ سەرچاوان. سەر هەردوو چاوم بەخێر بێ. من بەڕێزت دەبینم وەکو کەسێکی بەتەمەن ڕێزێکی تایبەتم هەیە بۆ جەنابت. دەمەوێت لە نزیکەوە کێشە و گرفتی خۆتمان پێ بڵێ. من دانیشتووی شاری سلێمانیم لەگەڕێکی بەخرەجۆ داژیم. باشە. لە ساڵی 2015دا ئەم ژنەم خانوویەکی بەناوە بوو، خانوەکەی وەرگرت. دوای ئەوە چونژی بەرامبکردم لەگەڵ کوڕەکەە کوڕەکەی هەندا بەرامبرم کوڕەکەی هەندا بەرامبرم دوو پەراسوم شکال لە قەتخانەکە وتم کوڕەکە لەیای کوڕەکە لەیام ئومێد با دانەدانە گفتگۆ بکەین. من ئاواهی چیرۆکەکە هەمووی باس بکەین. من دەمەوێت هەندێک ئەو شتانێک کە گرنگە بۆ شرۆڤەکردن بۆ تەوەری پرۆگرامەکەی من بیپرسم. تۆ یەکجار ژیانی هاوسەرگیریت پێکێناوە؟ دوو جار ژنە تێناوە. ئەمریکا 2015 کێشەت هەبوو لەگەڵی ژنی دووەمە یان ژنی دووەمە. لە تۆ تەمەنی چەند جیاوازی هەبوو؟ 9 ساڵ. 9 ساڵ تۆ لەو گەورەتری. بەڵێ 9 ساڵ. من معلم 1955 و 64. باشە، خواتە منە درێژکە. اینجا ئەو تۆت کوڕەکەی کوڕەکەی یانی کوڕی تۆ نیە، کوڕی ئەو بووە؟ کوڕی ئەویشە. بەڵێ کوڕی هەردووکمانە. ها کوڕی هەردووکمانە. ئەی بۆ ناڵی کوڕەکەمی لێهانامەڵی کوڕەکەی حاشام دەکرد لە بەرەوە قسەیەکەم. حەشەت لە کوڕەکەت کردووە؟ چەند مناڵتان هەبوو ئێوە؟ چوار دوو کچ و دوو فڕم هەیە. تەنها ئەو کوڕت لەگەڵت خراپ بوو یان منداڵەکان؟ تەنها ئەو کوڕە و دایکی. بۆچی هۆکارەکەی چی بوو؟ تۆ ئەگەر تۆزێ بەڕاشکاوانە پێمان بڵێ، تۆ توند و تیژیت بەرامبەر کردووە لێت داوە دەمەقاڵێتان زۆرە بوو؟ ئەی ئەم کوڕەکەوتە کاری خراپکردن. باشە. مەکو دزی کردم و تاداکردن لەم کوچولەم ئافرەت لەو ئاپەت من بەڕاستی ئەوم پێ قبوڵ نەکرا. باشە. پشتگیری کوڕەکەی کرد، کاری دزیکردن چەند جارێک دووبارە دووپارتی کردەوانە. ئەگەر بەم ژنەمەوتم بام کوڕە بنێریم بۆ خارج، وتی بڕوا ئەمرم بە قسەی نەکردم. وتم ئەم کوڕە لێم ئێمە لێکمان جیاکاتەوانە. ئەم ژنە هەر بە قسەی نەکردم. باشە. ئەگەر شەرێکان 2014دا پەلاماریەم پەراسوم شتە لە قەتخانە کەوتم. بەڵێ. ئەم ژنەمەوتی ئەگەر کوڕەکەم حکوم بیرێ تۆ دەوێت من جیابێتەوانە. من زۆر یانی ویستی من ئەوە بووکە خێزانەکەم تێک نەچێ، ماڵمانێ تێک نەچێ. باشە. ئەم ژنە هەر پشتگیری کوڕەکەی ئەو خانووی کە باست کردووتە بە ناوی ژنەکەمەوە؟ بە ناوی ژنەکەەوە بوو. وەختی خۆی فرۆشیار کردی بە ناوەوە. من نەمکردەوە بە ناوەوانە. من کڕی بوو خانووەکە بە تەواوەتی مڵکی تۆ بوو. تۆ کردت بە ناوەوە؟ مەڵکی من بوو، پارەی من بوو، دە دەفتەرم پیا بوو. باشە. بێ ئاگاداری من ئەم ژنە خانووەکەی بەناوی خۆیەوە تێکەوتە مەحکەمەوە. بەڵام نابێ بەبێ ئاگاداری ئەو ئیمزای تۆی پێویستە کەسێک کە پارایە یان خانووەکە بەناوی منەوە نەبوو، بەناوی فرۆشیارەوە بوو. ئێشە تازە کڕی بووم. باشە. ئەی چۆن مەسەلەن تۆ کە چووی پارەکەت بر پارەکەت یا ئەو چۆن کردی بە ناوی؟ ئەم ژنە مەحامێکی گرت بە پشتی مەحامەکە خانوەکی کرد بەناوی خۆی. لەبەر خانوەکە بەناوی منەوە نەبوو، بەناوی فرۆشیارەوە. بەڵێ، ئەزانم لە یەکێکی کەتان کڕیوەتەوانێ. هەر بەناوی ئەو بوو. تۆ ئەوە متمانە پێیە بوو پارەکەت دایە دەستی چوو خانوەکەی. دوایی کە هاتەوە نەتبینی بەناوی تۆ نیە کار دانەوە؟ دوای دوسێ ماڵ پێم زانی. ئەی چۆن یانی تۆ بە خۆت چی ئیشێک دەکرد؟ من سایق تەکسیم خۆم. سایق تەکسی لە شساق بە. باشە. ئێ دوای ئەوە چیرۆکەکەتان بە چی گەیشت؟ 2014 کوڕەکەت لە یای پەراسوی شکانی. بەڵێ، تەقریبەن سێ مانگ لەسەربان خەوتم خەوانیانم. نیانی بێ مەخوار و خانوەکەی قات بوو. قاتی سەرۆژوێکی بێ پەنجرەیەکی بوو. سێ مانگ لەوێ مامووانە. ئەی سێ ماڵەکەی کە دەنگیان ناکرد؟ نا نا نا، لەوە کوڕەکە نانەوە. لەبەر دایکی نانەوەدا دایما هەڕەشیان لەسەر بوو ئەوانیش. باشە. نەیانتوانی قسە بەرێشێ بەس من مەسەفم مەکردم. هەموو شتێکم بۆ جاهیزەکردن. لە 2015 کوڕە لەسەر کارێکی زۆر خراپ گیرا. دوو کاری خراپ بەیەکەوە. کوڕەکە؟ بەڵێ. بەڵێ. سێ مانگ گیرا بە کەفایەتی دەمرێن بەرەڵایەکە کوڕەکە. باشە. با دوو دەفتەر و نی و ئاڵتونی لە کتێکی تەمەن 80 ساڵ لە ماڵی خوشێکی بردی. باشە. زۆر تەحرۆشی ناموسی چەقێشی کرد. ئەتبەراستی من ئەوم پێ قبوڵ نەکرا. باشە.
تو کیسکت الان لمال در کرایی کیسکت با وجوده بالام توله تند و تیجی موضوع که او بود موضوع که من پیگیری فراکم نکرد دایکی ایت من پیگیری فراکم کم من تو این پیگیری فراکم کم بگو من دالی خراب خوانه یا به همو کسک به هیچ کسک نه همو کسک من دالی خرابیشی ایتر زور پروگرام من است کرد لسر پروردی دایکو باوک راوسه بالام هندک جار براسی دو من دالن یکی که اند ویتر جیاوازه نک چوار من دال اما هندک جار رها انسان اله خوانه برای دایکو باوکیش همش دی باکن زوریش لیه پرسنو ایتر که بلارای روی نتوانی بینی تو سرخد ایتر به دعای خیری باکی با بین سر اوی تو کی لا خزانکت لمال درک راوی بله در بستواری هشتی دوزار و پانزه با باشا مواسی سوال تقریبا سمانی که که دریان کردی هانات با کچوه بر چوی دکوه لکوه مایتا بکرام بطاقه کردن دکرام طاقه کرام ببردم مال حوشی مادی خوامانا سلاح حبو لمالتانا؟ سلاح حبو بدنس كراكوا هر هتان بو يعني او پاي كرده بو؟ نخير او كريبوي كريبوي برنامه بو دار رجرا بو لوفيش يعني چه شتيك هو كارا بو اوي كريك برامبر باباو كي ام هلو استيه بلوي؟ بر اوي كار او فجري دايك فجري كرد بو من فجري منكرت ام برامبر كردم لمالا و دكرام ازانی اگر دایکیش زور پشگیری کراکی بکا بلام هستو خوشویستی مندال با دایک با باوک زور تایبتا تو هیچ شتیکی واد برانبر با کراکت کردو کلید نیگران بیت لفجان مزلیکم لینیو نلو کرا نلو منالکانی کرا نلو دایکان بیستو پین سال لگل دایکان جیم بیستو دو سال و سه سال شب بجیار جنیه کم طلاق بو یعنی عمری خواهی کرده بو عمری خواهی کرده بو باشه ام جنیه که هیند بزور هیند یعنی بخواستی خواهی بو اما بله جنی دومه بخواستی خواهی بود بخواستی خواهی بود یعنی بزورم لینه بود باشم کراکت تمنی چنه؟ مهدی نو پینجا نو تو پینج هزار نو نو پینج باشا دوای اوی که در کرای هانات با که برد اگر که وقتی دم بتاقیقن نکرم من حت ما در اولو مالا ساعت دوی هشت مینی شو بو تلفنم با خالی کراکت کرد اتولی وچی یاره با مالی اما او شو مالی آم مامانی باشا اتو خوناکسی همو شوی مالی راسته. راسته. هر میان جاری دو جار خوشت. تقریبا دوی دشو لناو سیاره کم خوشتم. دوی دشو. سوین نبو بشتم. تو ما هم کسواری که هم نیا. ما هم کسوارم لخاریجا. بس بسر یعن خوم آمو سور اسلمانیا. از مالی مامو خالوانم نماو. بله. از منیش نمتوانی هیچ شب کم. تر سوکای کم دوزیو یعن زمان در سوکای جیم. باشه. یعنی زمان شوکه بود. ولی سر کاس فکر نی خوش بر دوام بی. بله بله من یعنی زمان شوکه جام مثل نقش اشام کریم بودن شوکه او. باشه. مثلا جو مزمون از مامان نه چرا که مامانی تا یعنی زمان فی یعنی با یعنی زمان که خانم گرد لگرش خرده وگان. باشه. دو سالو تقریبا پیشش من کیش لو خانو آبوم. باشه مام امید. بله. دوای اوی که تو این لمال در کرد وضعت باشی و بوجیایی. بفرمی ل دادگاهانی هریمی کردستان یا دادگاه سلیمانی خزانه که طلاق داد لیجی آبی تو؟ تقریبا شش حاوی مانگه بله. تازه شش حاوی مانگه به ای با چی جیان ابو بی تو دوای او؟ آخر ل محکمه آبون ل محکمه آبون ل محکمه آبون من دوام تا دوام تا دوام تا عمل کرد دوام تا عمل نکرد خانم بودا بین کرد پارم بودا بین کرد هیچ تا عمل نکردم از مجبور هنم پیش دوای پیش اوش هنم بو کنار روداو هن برد اتو ما مقابله ان کردم اتو کاغ برهان فی ناسانم کاغ برهان دور هاو کاری منی که زوس پاس یکم باشه نیروا مام امت اگر به تو خزانه کت کراکت یان بابلین هاو سرکت آماده او بن لپروگرام که جاری که بین وانه یعنی ام چیروکی تو با من گیری تو تواوی چیروکه که یعنی هندک شد هی مروف هندک جار یعنی نه بگیری تو یعنی خویلی لعداد یعنی تنها با او خوی بله من تنیا راستم تو تواوی چیروکه که امه یعنی اگر لدمی اوانی شو بی بیستین همانشت من با گرنا نه طبعا ما همانشت من الوانه و بسی شدی کب کت یعنی بسی دخوی و بسی هم کردو لشوینی تر يعني قد باسي تو يعني كردوا لا باسي يعني كردوا بس لواني لخم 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 بون من الا دات قال جلس سكانه كدانشتن شيان اوت بس يجوميكم مراياتي لم فنان برسي ام بو ام بياود نادي وشي جبريو كفرك من نادي اتر بوشان باش تو بوش كفرك من نادي وتم كفرك ام يكلو او يكلو دوي سان ضد دعوي هي لا شرطه دعوي خلاف خلاف هم دعوي باشي كان طبعا دعوه
مادەی چوارسەوچلوسێ و مادەی سێسە و نەوسێ و مادەی چوارسەوچلوچوار و مادەی سەوسی دوو ئەوانە هەمووی لەبەرە مام ئۆمێت ئەمانە هەمووی دووجار و سێجار تکرای بۆسەوات تێگەیشتم دەستخۆش ئەگەر شتێکی گرنگ هەبوو لە ناوبڕی قسەکانمانە دەگەڕێینەوە لای جەنابت من هیوادارم شیرازەی هیچ خێزانێک تێک نەچێ ئەو پەڕی لە خراپیە با توند و تیژی بە توند و تیژی وەڵام نەدرێتەوە یان با کار نەکەوێتە کاردانەوەی ئەوەی توند و تیژی لێبکەوێتەوە بەسارەشکاردە لەسەرم طبعاً فير كذا من بلى أو بتاني أو كرو دايك أكيد بس أو كرو دايك شايان صار مزيك دور من دكوا ده سعر كم أو سعرهم فروش تنم فلان إشي في كم جاري كش استلك وين ميني توا إسرع حاليا دخل بس باب من أبصي بتوا كم فرمو جاري كش ما تورك لدواء هذا يكشي شكل باب ما إسرع جوا شو شو كم في موديارا بس هذا سي أوان بو يعني أمان جيان شيبو أمان جيان أو عزية البنيان بو أمان جي كتني من بو أمان جي كتني من بو جدد خود بس أنا أنا تواني إذا هنام مكاك برهان تمام بدس خواه مرة باشا هنام مكاك برهان كاك برهان كشري خسبنا محكمة ودور أو كاري كدمو باشا كشام توابو لما إستا مرتاحي بوش يعني كي إستا هزا يسمنا لك أفرد غمنا لك عين در كرت كتقم سلبي إن بينجي علمية باشا كتقم رقشم ما حد يتواو كدوه ئەوانی دەرکردووە لە ماڵێ؟ بەڵێ کوڕێکی کۆرەشمە لەستمی پێنجدایە ئێستا لای خۆمەژین خانوم بۆگرتن ئەنوژنە دەریکردن لەو ماڵە هیچ ئەشایەکی نایە نیە سەر لە نو من ئەشای سازم بۆکردنەوە نیە ماڵ چی پێویست پێداویستی چیا بێت من بۆم کردوون کاک بۆژان ئەوان هەمیان زانن باشە دەستخۆش مام ئومێد من ڕاستێکی نامەوێت چیرۆکەکەی مام ئومێد بەلاڕێا ببەم یان خوانە خواستە لەبەرەوەی ئێمە لێرە ئافرەتین من کەسێری تۆکەم تاڵەسبیەکانی قژی باوکمم بیرەکەوێتەوانە ئینشاڵە هەزار ساڵ